بەشێک لە وڵاتیان و کاسبکارانیە و لێڕایەگەیەن حکومەتی ئێرە شکستیەنە لە دابینکردنی خزمەتگوزاری سەرەتایەکان و داواکەن هەڵبوەشێتەوە حکومەتی کاتی پێک بێندێ. جیرێکی نوێ بێن باشترە بەستە دەم چاوان و25 ساڵیان توانی خزمەتی بە هاوڵاتیان بکەن بەو دو سێ ساڵ هیچیان پێ ناکرێت بەخۆی. زۆر بەداخۆ یعنی ئێستا کوردستانی خۆمان دەبواە ئێستا یعنی لە چا وڵاتەکانی کە دەبا یعنی نمونەبی بەس زۆر بەداخۆوەلۆ حکومڕانیەکەی یەکەم شت حکومڕانی ئێمە لێکوانە حکومڕانیمان نییە هیچ حکومڕانیەک نییەکەەوە مافت بدا. ئەوەڵی ئەگە باوەردەکە سێمان کرێخانیشم نەدایە سێمان پارێ مواری دەشم نەدایە لە چند دەربینم کاسبیش دەکەین دەرمان دەکەن ئای چ بکەین بۆ ناچم بچین دزی بکەین یان عالەمێ بکوژین یە قسە ڕاستەکەت ناوێ ئای چ بکەین سێ سارە معاشمە نەگرتیا بێوەزنان توخوا حکومەتاتی دەکەن ڕەبی نەبلە حکومەت.